Համուլակ բախերբեն։ Սլաուտանլավե, վիներանի խոշեսի նետիվի պրոգրամի եվ ինժնուրջյան, խոմբա խոշհալ դզանըմ կա լեկեմին պրոգրամի սալի 2019-դա ամրոպետան դագամավան է, բախերատնի տակվտակի ամիվանը ազիզանակը ամ համուկակը ջուան پیمانگای تکنیکی کوه چه پلیک با هات میخوان و خیر بن سرکوان من اما بزنم با دست خوشکان که چکان تان لگلانیا اون امتحانیان هی اونی تانا یعنی او زیرکترن وانی وانی ل خوتن و او لکاتی سعی اون تان دیو خوش ایستان عزیزان امرا این جنوجیان کنه آماده با گروتینه کی تروا لگل تان بردوام دبین خواتم و تندرستی بدات برداوم دبین. امروز پروگرام کمان بشه کی تایب تبع صالی رابردو که 2008 دو هر لخوی و سر کن هفته ای لامو بچه 2008 دو این امروز ل 2009 بشه کی شیت درخانه کین با امروز ل استوا آوانه کلا طوری کمالیتی ل لایف ام دبینن دتوانن با من بنوسن اگر هاتوم د پوینتت هبه بی با صالی 2008 لذا چندی داده ایت؟ تو دبید لروی تندروستی درایی، با شیوه کی گشتی خزانی کار سازداری، اما نه همون پیکو کوب کی تو اینجا پوینت کارنگه کسی تندروستی خراب بوده، همون لعنه کنی کی باج بوده، آو پیوای تندروستی لپش همش دیگه که خوشی وای براسی، ولی من هندک جار رنگه تندروستی که جوانیک به با آویکه تو قدری تندروستی بگری، بالانسی پوینت کن. اتلتیک بدای خود لروی سازداری و کیشی کی بود روز و پیوای اتر ساله که به تاوی نخوش و دبی تروانی نکند با او ساله به جورک بله سوا با من بنوستون چون که راپورتی زور تایبت مرسورانی و اسماعیل کمال اگر راپورتی اون تایبتی با آماده کردون که دلنیام لبر شاشکان تن لانر چون با ایپیک و ببینی است من آمادم میوانکم آماده و پروشوانه هاوکارانم آمادن با اوی بچینا لای پشکش کرنی یکم پروگرامان لسالی 2019 لگل مامون کابزاین اوین جنوشیان چی سال نوێ بووە. ئەڤین ژنوژیانیش لە نوێبوونەوەی بەردەوامدایە. یەکەم پرۆگرامی ساڵ زۆری لە هەک بەدایە. ئێوە دەزانن نهێنیەم ژمارانە چین؟ شش ده سفر پوینت پێنج یەک دانش نایەم. ئەی ئەم ناوانە بۆچی؟ سامان عومەر پۆنیاخان شاهۆمی هەراوی ناسۆیە مامەستا خدر بێگەڵاسی هەر یەکە و ڕازێکیان هەیە. ماسەر بەدەست بێنم سارەیەکی باش. کسیکم خوش دوید، هیوادارم بوم ببید کردنوی کودی امن هنیانه آسانه بینری پروگرامی که زور نوازه ای اوین جنوجیان بن هورو بزمی چپلو چریکی هورامان کبونوی دودنگی نوازه بیکوا قاسم هورامی و پیش رو هورامی دبنه میوانی ویناسو هاش کمی کیتر. بله. خوش ایستان. زور زور با خیرات نیز زور برای دکتر نزدیکت حسین مامستای زانکو کم کل هر دو بشی پروگرامی امر من باقی کردن لسر سالی رابردو پیشوازی کردن لسالی 2019 با کمالک پرسیاری جواز او لیر آماده لسلمانی و تشریفی نوا زور زور بخیر به مامستای گان سر تاون خوش حالم که جاری که لگل یک کود بینانی و دلنیم قصه کنی یک به یکیو بدن همیشه حالم خوزگم به طلب کنی خوزگم با آنه که لین زیکن لبرویشتنه که زور گرنگی لفرده بن دکتر نزدیکت کاتی که سالگ بجده هلین و پیشوازی دکین لسالکیتر یعنی چه باوی که یادی روزی لدایک بون من دکین آنها همیشه للای هنده کس پیوایل گوری نیجماره شتک گرنگ نیه با من هنده کیش پیوای او سالگ لتمن کم به تو خالکر چپلی لیا و حالا پری و آرچه آهنگ دگیره اما دبی چون تروانی نکن من با پیشوازی کردن لهر سالگ آماده بکن بای بروانین چونکه او سالش ل کوتایی که دبی تسالی رابردو جاری که پیشوازی لسالگ کیتر دکین او اما اوارتان باش لراستیه همو رفتاری کیمروف و همو بیکرناو کانیمروف و هل سوکو تکانیمروف اگر تو با رؤیای او کس، یعنی رؤیا و تتروانی تو برانبرش تیک چونه. بله.
ئێمە تێڕوانینمان بەرامبەر ژیان چۆنە، بەرامبەر خۆشیەکانی ژیان چۆنە، بەرامبەر ناخۆشیەکانی ژیان چۆنە، بەرامبەر پێشوەختەکان چۆنە، ئەگەڕێتەوە بۆ ڕوئیاهەیە کە دروست بووە بۆمان، و ئەو ڕوئیاش لە کێوە دروست بووە؟ لە پەروەردەمانەوە دروست بووە، لە یعنی ئەو کولتورەی کە ئێمە هێناوەتە تا ئەو کاتە، مێژووی ژیانمان، ئەزموونەکانی ژیانمان، خۆشی و ناخۆشیەکانی ژیانمان. بۆ نمونە تۆ کاتی خۆشیە کە بینیت لە ژیان تا بیر لە ڕابردوو ڕۆڵی هەیە لەوەی کە تۆ چۆن لەو خۆشی ئەڕوانیت. واقعی ئەو کاتێ ئەو تۆ ڕۆڵی هەیە لەسەر ئەوە، چۆن پەروەردە کراویت، باگراوندی ئاینیت، باگراوندی بیرکردنەوەت، باگراوندی خێزانیت، باگراوندی ڕۆشنبیریت، ئەمانە دەوریانە بێ لەوەی کە کەسێک خۆشی دەرەبڕێت، کەسێک ناخۆشی دەرەبڕێت. هەیە لە شایی دڵی تەنگە، هەیە بە تازێت یەک ناچێ، ئەمە پەیوەندی هەیە بەو ڕوئیایی کە بیرکردنەوەی ئەوی دروست کردووە. ئێمە بە تێڕوانینی ئێمە هەموو کۆمەڵگەیەک تاگ لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگەیەکی تر جیاوازیەکەی لێرەوە سەرچاواگرێ، بیرکردنەوەی ئەم تاکە لەو ڕوئیایە، ئەو ڕوئیایش لەو فەلسەفەی ژیانەی کە ئەوی گەیاندوێتە ئەو قۆناغە. کاتەر ئەوەیە کە دابشمانەکە بەسەر ڕەژبین و گەژبینە، ئەوەیە کە دابشمانەکە بەسەر ڕەژبین و ڕەنگە هەندێک شت بایۆلۆجی بێ، من ناچمە ناو بایۆلۆجیەوە، بەڵام ئەوە ئەگەڕێتەوە بۆ تێڕوانینی من، تاکێکی ئەوروپی، تاکێکی ئەفریقی، تاکێکی شەرقی، ئاسیاوی، هەمووی ئەگەڕێتەوە بۆ ئەم پەروەردەی چۆن کراوە. ئایا ئەمە چۆن ئەڕوانینە ژیان؟ یعنی من تێڕوانینم بۆ ژیان چییە؟ چۆن لە ژیان تێگەم؟ ئەگەر ئێمە باسی تاکێکی کوردی بکەین، من بە بەراوردی کەم بە تاکێکی ئەوروپی کە لەگەڵ ئەوروپیشا زۆر ژیاوم و ماوەیەک لە ژینگەکەیانە ژیاوم، تێڕوانینی تاکی کورد ئێمە بۆ ژیان جوزئی ئەڕوانینە ژیان. ژیان ئینگلیز ئەڵێ پارت پارتە، هەر شتێک لە حیاتی ئینسانە پارتیەکە لە لای ڤیتۆواتە بەشێک لە حیاتی. ئێمە وەکو تاکی کۆمەڵگەی کوردی، فەلسەفەی پەروەردەی ئێمە، ڕوئیای ئێمە بە یەک جوزئی بچووکی ژیانم ئەگەر ناخۆش بێت، هەموو ژیانمی پێزەڵێبەستیتەوە. لە کاتێک ئەوکو ئینگلیز ئەڵێەوە پارتیەکە لە لای ڤیتۆواتە بەشێکە. بۆ نمونە من حیاتی خێزانی بەشێکە لە حیاتی خێزان، حیاتی پیشەیم بەشێکە لە ژیانم، چەند سەعات لە پیشا بم بەڕێەوە، چوار پێنج سەعاتی لە پیشم، چەند سەعاتی لە خێزانم، حیاتی سیاسیم، حیزبایەتیم بەشێکە لە ژیانم، حیاتی ناو خزم و کەسوکارم بەشێکە لە ژیانم، هەر یەکە لە هاوڕێکانم بەشێکە لە ژیانم، تەندروستیم بەشێکە لە ژیانم، هەر یەکە لە هاوڕێکانم بەشێکە لە ژیانم، هەر یەکە لە خزمەکانم، پەیوەندیەکەم بەشێکە لە ژیانم. ژیان لە هەموو ئەم بەشانە پێگاتووە، کەواتە تۆ بێ پارت ئەمە بە بەشێک لە ژیان. بۆ نمونە من ئەگەر لە ژیانی دراسیمە سەرکەوتوو نەبووم، ناڵێم من واز بێنم لەوە، بەڵام ئەمە نەم ڕوخێنێ، وابزامە هەموو ژیانی من کۆتایە. زۆر زۆر قسە لە ژیانی خۆشەویستی ئیتر هەموو حیاتی سفرەکە ئەمە بەشێکە لە ژیانی. من لە سەرەتای پرۆگراما وتم هەوڵ بدەن پێمان بڵێن لە دا چەند بە ساڵی 2018 دەدەیت؟ ئەوەم باس کرد، باوەڕم ڕەنگە فریای ئەو قسەی من نەکەوتوی هاتیتە سەر ستەیج، کە ئەگەر کەسێک لە ڕووی تەندروستیەوە خراپ بوو بێ، ئەڵێ تەواوی 2018 بۆ من ناخۆش بوو، لە ڕووی سۆزداریەوانێ باش نەبوو بێ بۆ ئەو، ئەڵێ تەواوی 2018 بۆ من خراپ بووە، لە ڕووی داراییەوە، لە ڕووی بەدەستهێنانی بۆ نمونە بڕوانامەیەکەوانێ، مرۆڤ هەر ئەوەیە کە ئەو پارتانی تۆ باست کرد نابێ، بۆ نمونە بێ پوینتەکان دابشکەی، ڕاستە تەندروستی گرنگە، بەڵام ڕەنگەوانەیەکی لە وەرگری تۆ پێشووتر گوێت بە تەندروستی و لەش ساغی نایەوە، بەڵام کاتێک نەخۆشەکەوی وانەیەکە بۆی 2019 بە شێوەیەک بۆی بڕوانی کە ئاگار لە تەندروستی خۆت بێ، تۆ خۆت لە دەرچەنەی بە 2018؟ من 2018 ڕەنگە زۆر ناخۆشیشیە بێ، لە 10 تێ دەمێ، بەڵام ناخۆشیشم تیا بینیوە، بەڵام 2000 ئەزانی چی؟ دکتۆرە، ئەگەر من ئێستا بڵێم لە دا نوێی دەدەمێ، خەڵک یەکسەر بۆ من ووسێ ئێ بۆ واناکەی ئێڤین خان ژیان بۆ تۆ خۆشە، ئەوە مانای ئەوەیە یان بۆ نمونە با خۆم نەخۆش بوو بێتم، بەڵام دایکم ساغ بوو بۆ من، تەندروستێکی باشی هەبووە، خوشکەکەم تیا ناجیح بوو بۆ من، دەستکەوتێکی باش بووە بۆ ئەبێ، ئەگەر بڵێ من هەشتێم ئەڵێ بۆ تۆ خۆشە، تۆ هیچ کێشەو نەبووە. من نزیکم بێزانی چۆنە، بەڵام مەبەستم لە چییە؟ ئێمە ڕوئیاکەیە کە ئەیە، من ناخۆشیشم تیا بینیوە، ڕەنگە لێکێک ببێ لە ساڵە سەختەکان بۆ ژیانی من، بەڵام من تێڕوانینی ترم هەیە بۆ من 2018 بەشێکی زۆری سەختیەکان، بەشێکی ئەو شتانەی کە ناخۆش بۆ من ئەزموونم لێ وەرگرتووە، بۆ ئەزموون، بۆ خیبرە، بۆ وەرگرتنی ئەزموون بەشێک نیە لە دەستکەوت لە حیاتی ئینسانە. ئەو تێڕوانینە نیە کە بۆ من کێ ئەڵێ 2019 بۆ وایە؟ من لە 2018
بوی علم هشتی ادمه رنگ کمتریشم هشتا او تبید لبر اوی خوشی و ناخوشی کانی و او پروژانی او بیرکرنوا و آن او پلانانی کدام رجاو بو سالی 2019 بو 2020 بو 2020 بو هر چنه که تر بروا اوان همو دستگوته للای من لبر او امتی روانینی ایمه ایمه تاکی کرد پارت پارت ناروان یعنی من نواهز ناکم باشه من 2018 رنگه لبشه که حیات ما زور ناصر کوتو بوبم رنگه کومل تغییرات لهنده حیات بواری جیان ما بوبه که چاوریم نکرد بی او تغییراتانه بوا آیا من بس بتنها لگوشه که بچوکا و بروانم بو تنها او ناخوشی که هبوا او ناخوشی اگر حتی لدزدانی کسی که نزیکت به مردنی یک جاریش یعنی رویشت به برویشنی یک جاری وکو مردن دبید مروف هر رویاکی بو جوره بید ازمونه که تالیه که توی مروف که هاتوی تا دنیا و دبه بزانی مردنیش هیه خو کسی یکم نیه لدنیا مرده به حتی تو پیدوه او کتایی دنیا اوین خان جگه لوی تاکی ایمه ام بش بش ناروانه تا جیان همونی لیه گوشه و اگرید یک شتیتر الهی ایمه هیه ایمه جیانه که میسالی بل. او رؤیایی که من علم او بیر کرنوی کوملگا پرورده دایک مانه ی قطاب خانه ی خیزانه ی کوملگا که وای لطاکی که ایمه کردوه ام رؤیایی وینه ای که ذهنی بو حیاتی که خیالی لمیش که ایمه درست کردوه که براسی شتگنیه بناوی یعنی من جیانی تیه لمردن مردن بشه که لجیانی دنیا هجاری بشه که لجیان نخوشی بشه که لجیان جیابونه و بشه که لجیان دابران بشه که لجیان شکست بشه که لجیان ضروری بشه که لجیان لبران بریش یا سرکوتن کانو دست کوتنو کاملا شد امانه بشه که لجیان اما بم رؤیه نان روانی بونم نه لطاکی که کرد اما لخومو بیره کما حیاتی خوش لای اما بریتیه لوی سرمایه که باشد هبه جوان بید، کشخه بید، اوی که بدل تو خوش تاوی دست تاوی حیاتی که میسالید لهمو اوانه ها بی کچی که که بونمونه رؤیه وای لمنالی ها لدائی که بای دروسکایا کومالگا بای دروسکایا خوی وینه پیاوی زاکیره اکیشه ام پیاو ابی پیاوی که واه بی واد جوان بیتر بر رؤیه او اگر ام پیاوی بو نبو ایتر بو هتا هتا ام حیات لای ام صفره بی من وابیر اکمو که ببن با دکتور دایی که یلی من وابیر اکمو یلی من علی او پیجوی من علی بیالی حزکم من علکان ببن با پزیشک هتا من علکی گوره بیتو خونه خیامده تا که بم خونه آجی لگل من علکی نبو با پزیشکو دکتوری نه هینا ضربی صفره بی ام حیال تخیالیه که لکو ملگی ایما پرورده من وای کردوا مثلا دایی که حزک اکچکی چون بدا بشو حیاتی ازمونی خوی چون بو اگیره وای لیا کردوا حیاتی که خیالی لمیش که ایما هیه و ام حیات خیالی ها تا دیبوم باشه نه ها تا دیبوم حیات ضربی صفره کم رابورت اکمان هیه بم خوشا کومنتی بارزد لسر رؤیای او کسان بزانم کاتی که بو کامیرکانی ایم دواون هاو کارم سوران لی پرسیون که لده چند ده دی به 2018 و له همان کاتیشا 2018 چه دست کوتیک چی فیر کردی چی لیتی گیشتی چون بو بو تو بزنین والامی هاون اجتماعیان چیه پیم خوشا دواتر دکتور نزاکت بگشتی والامی که لسر او بارزانی که 2018 بول لین خوش با یا بول لین نخوش با فرمون با پکو ببینیم بگیشتی 2018 با تو چون بود؟ والا باش بود، خراب نبود که برم خراب و بس خرابیش بود یعنی سطح چل باش بود سطح چل باشا لده چند عده به 2018؟ والا با چوار بیم چوار؟ بله یعنی اونده نخوش بود؟ نخوش بود که باش اگر بو خلی خوش نبی بو من خوش بی چی فیر بوی 2018؟ سالی 2018 دتوانیم لای بنیم ساری سرکوت نکنم سال 2018 که گلو سالانه تاراده اک تیداد خوش بوم سالک بو پر بولا دسکوتم این دسکوتی باشیه بو؟ لخواه بزیاد بیم سی یادگاره چی خوش ده 2018؟ 2012 خوشترین یادگاری بو آخر روزی پاییز بو تیدا کومل یادگاری چی خوشم تیدا تو مار کرد پیت خوشت چشتی که 2018 ل 2019 دوباره بیتو؟ والله ایتا من نده کما سرکوتنانه تاراده اگل 2018 تو مار ل 2019 تیدا ببینمو پیت خوش 2019 زواز بکن؟ نه بو لبرنامه دانیه او سه پخلاوی دبه ما تلویزیون یک با اوین خان یک با خوم یک چیش با کامیره من تمام پیروزه دویلی بون دکم اوین خان خلص کن دبه من افوتیم های هی هاو آر یا آی فان تانک یو
I'm very well, thank you. زور باشه. زور باشه. گلک باش. گلک باشه. گلک باشه. باشه پیمبله. What are you from? I'm from America. America. Yes. ترام گوت. Some days good, some days no good. دل کسی چی مزاجیه؟ امش زور حذی پناکن. Please repeat it. I love you native. I love you. Oh, I love you, Net TV. I love you, Soran Mam Ismail. I love you, Soran Mas Ismail. Must. I'm sorry, it's very difficult. You did push it. Such that 2018, 2019, you will be back. Hello, Azani. How are you? Hello, Azani. Inshallah, 2019, you will be back. Inshallah. Inshallah. La Ladia, how many days are 2018? Zero. Half zero. Half zero. Half zero. Half zero. Half zero. Half zero. پیشونه دزانی؟ با بالام کسی نبو خوشویستیم بدات تفیر دیفیر بود. عیشه دادات یا؟ فتی فاطم دم دادی عیشه دم دادی عادی. بدیع دادات یا؟ مدیع نه بس فاطم و عیشه. مدیع نه نه بدیع. بدیع خلی بدیع مو مشکل. چی ادگاره چی خوشت ل 2000 دیا؟ دتامبری بس اول خزم نیز زهره دتامبری بس زهره یادگاری چی خوشت نی ادگاری بود که دو ماه پیش سری سال تعرف ما کرد و. بذار انا كنت كذا دون فوري ركز ما دون فوري بعربي في بلا خوش مدوي وليش احبكم والله العظيم اكثر من الدنيا طلب الدنيا ناقول مو ها دريم اتوم خوش كتي اتوم قال خوش دي بقدي الدنيا اي مارباب اي مارباب لم ثمنا بتاين دون فوري خوش حار زور خوش والله اختي زغورتي مشكله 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 صحيح صحيح والله بس صحيح هيك من دزنا صح صحيح شارم ناكا او شواز نيو مقابله لانيا لديا شان ددي ب 2018 تان 2018 چشتی کی بو تو زور خوش بو والله که مکتب نه بو خوش بو اگر 2018 بگره تو چه روزه کلا بجری 24 12 2018 پلان چی ته 2019 بو سمیلت پلان یعنی ایس پلان کوم لونی به هر اوابی یعنی ها بار وک خو بی شما پانو برینا دست خوش زور سپاس کاکا آمان چاوره علی 2011 خوش و با من زور گرایویت تو دعا و امیم هنده کومنتش دکل کم فریاد خدری علی 2000 با من خوش بو نیاز صفری یاوا لده با 2018 که براسی او یکی کلا پرسیاره کنم کاکا اصو پینجی نوسی و هروها کاکا سمت اسعاد علی 2018 زور خوش بو کاکا اکو علی علی تخواه و پرسیاره زور سپاس پرسیاره که من باوشی بو کاکا جمال چنگیانی علی نو خمی روشگر علی ده براستی لنیوان صفر و ده او پرسیاره که با من دکتوره نزاکت او منالی تیدابو و تی نو ایج نیود ده یعنی بو تمنه خوی هسته که دل ده نایه بساله که با او خوش بو بی نخوش بو بی پرلا دسکوت بو بی شکز نوشوست راسته او برای منیش صفریش غدره که لطموحی چاروانی خود بو جیانی خود تو او چون هاوسنگه که صفر و ده که نبه بدره با ساله پیدوه ابه مروف ابه دل ده بابا سالک که با او خوش بوا یعن صفری باته که با او نخوش بوا جا خوام اللي همو یعن باشتر بو هشتر ده ما موسان دیار درجه شاده سم باشه والله راسته که لراسیا اما یعنی واقعی بیر کردنوا واقعی بیر کردنواش چونیش بیره که نو هر بشه که لرؤیا که یعنی اما واقعی کم تربیت کن و لج یان آو تا آو کوتم ضربی صفری کن یان آو تا شتیک آلان ک خوش من قناعت من بینی من باورم باونی ک تو دل دب دی بشتیک آو کسی ک آلی دل دب آو عدم رنگ شتیکی خوش لحیات یا دروز روی عباد ام این خوشی وایلی کرد بیاد بلام مک آلیم جان به همویه و عباد تو تیروانی نه عباد 2018 سالک بود نخوشی تیاب بود جنگی داعشی تیاب بود قیرانی تیاب بود نبودی تیاب بود زورشی تیاب بود کاملا روداوهات و لروی سیاسی و لروی آبودی و لروی کاملا اتی و لحیاتی شخصی خودت
قياسي بك لسنتي 2018 وتاوكو يستا واقعي بون اوش بشيكي اما وكو كومالغيكي اما بداخو علم اما كومالغيكي شفافني باش من نعلم رازقونين خوانا خواسا بلام شفافني نارون يعني هميشا پرورده كمان واكراوا كاقاشتكيش قناعات من بينا بيت روكش خومان واپيشان ندين ام امش بشيكي لويكي يعني اما ناتواني يعني اگر قناعات بيها بي بيدوايا يقروداو قياسا بوصالكي تماني تو يكسر بلاي صفر نالم گوشه یک گرین لجیان دوشت کوای کردو تاکی کردو آبه یکم جز یک جزئی اروانی نشت حیات با شاملی نگرین دو همیش اوه یک او وین زهنی یک لمشک مانا مادم من لدوزار و هجدا گنج یک اگر وابیری کردو تو که بیت خوان ببیت خوانی جوانترین سیاره مادم نبو تخوانی جوانترین سیاره او زای لمشکی کواتی تزر بی صفر یکا بگا به خوشویستکی مادم نگشتو به خوشویستکی اتر کوتای بجیان لای او هاتو بنیاز بو نمره کی و برز بین مادم او نمره نه نا نه توانی و بچو اوروبا عالم جزئیاتانی جیان یعنی باشا. اما دکتور ای اگر پیچوانا کی ورگرین بونمونا او كاكي لبيبو ان شاء الله في روح روبن خزان خزان يعني بوبا خزان دار جياني هاوسري بيكيناوا آيات بتنها بيكينان جياني هاوسرجيري يا مدى سناني بروانا ما يعني كريني او شتيك خودة تبع بوبي بنسيب اوش قياسة بوي قبلي صالة كم هموي خوش بو جنجي قوتي بيستي دوانزا كوتاروجي پایز بوم زور خوش و لبروی هنده یادگاری خوش یعنی لکوتایی سالا که هنده یادگاری خوشی تو مار کردن للای او گشبینه بای سالی 2018 خوش بوا هنده کسی که اگه باشته اک پیوای او دوین لوتکی خوشی جیانی او یعن تواوی سالا که او بخوشی بوا بلام رنگ خوانه خواست اگر کشی که با دروز به دوی دو سالی که بلا نخوشترین کتم او سالا بوا اوش واقعینی ازانی چون یعنی اما مسئله که یعنی نکل واتونه هیچ تقدیلی تو خوش نکات او بزنین هیچ رو دعوت تو بختوار نکات اگر نخی خودت بختوار نبود لبرو من های است زور دلی خوشه امر بانم من دست کوتی کی هوا ایتر با عرضوی خوی خوشی در بره یا وار یک خبری تریبیز یک شتی تریبیز لصد عصد ام کسایتی پیت شوانه دیتا کوانت اما واقعینی اگر ریت او با فلسفه پروردی تا کی کاملگی اما براستی یعنی من نعلم کاملگی کی اروپی لبه که آب هایی نخوشی درونی ها کاملش تیتره بله هم هوکاره کن جوازن پروردی تا کی دروی اما پروردی تا کی اروپی اوه جیان با شاملی او با بش بش ابینه و دوی او شفافه واقعیه بشه کی تارادی فلسفه پرورده کی وای اما وای اگر مثلا من هجاریش بم خوم شرم او که هجاریک شتی که پیم لناخه و قناعتم پینه بلام لبروی لو من نکریم لبروی شتی که نوتی لبر فلان لبر کمال حالت امانه اخمون و ناخی خوم کمال شد نه شفافیتو نه واقعی بونو خیالی بون لبیر کردن وی تاکی کرده وای کردو اما چیز لخوشی کانی جور نگرین یعنی من تاکی کبیم یعنی اگر چیزی لبینین نه واقعی نه واقع یعنی علی والله خور راست من براسی او سعرم بویان او آنم بو بلام بخوا حیاتی ایره هر خوش نیست سعرش شد هبه یوا هی بینی سعرش شد هبه برو آنامه شد هبه چی شد هبه بخوا ایره هر خوش نیست و ازانه تا جنگه که بگویزی تو نه زانه نه اسوده یک لناو ناخی که راپورتی بشید و ما براسی دمانه اقصه نه اسوده یک لناو ناخی تای که خویاتی بایا ما پیویس من با دستکاری ام رؤیا و دستکاری من اوه لسر اما پرسیار کم یک لوانه که لولاتانی تر انجام دره و کم تازوریش لکردستان اکری بالام لسر استی چون علی دزگاو رخراو کاملاو گروپی کی بچوکه براسی لسر استی گور کردنو با گندنی همو خلق نیه باوی که لولاتانی تر بانمونه اگر پرورده که بگارین تو بایی تاکیک بی واقعیانه بیر پیتوانه تنها اگر 2018 بتنیا با خود خوش بو به پیدوایه ایتر اما تامو چیج و خوشی بینینه لجیان او جواب زنم حالایه که چون که او کاتا تو ابیتا کسی که خوب پرز با تو خوش با بز با دایکه با باوکه با براکه با خوشککه با کستو کارکه او بشانه که برز لسر تایه بست کرد با اوان باش نبو به ای با چی بتنیا با تو خوشم با کاملگاکت با شوه کی گشتی اگر کشه کی سیاسی ها بو به بزرگ لخال کشه بو به بلام رنگ ل هیچی لجیانی توی انگارو بلام هر ابه بلای تو شو نخوش بو به جا اوی که اکری لولاتانی تر حل بجردنی کسایتی سالا گرانی بش هنرمند اکتر قطابی ماماستا گنج کسی ایشه کی کردو دهنانه کی کردو لسر استک حالی دبجرن که امد
دەکەن بە نمونەی کەسایەتی ساڵ هەتاوکو کەسانێک هەبێ ئەزمونیان لێوەر بگرن. ئێمە بۆ ناتوانین ئەمە بکەین؟ ئایا لەبەر ئەوەی ڕەنگەکانمان جیاوازن، حتا شارەکانمان جیاوازن بۆی گلینێتە سەر ئەو کۆمەڵە و گروپ و یان ئەگەر جیهتێکی بەرپرسی ڕسمی بێ ئەمانە بکە، یعنی کۆ ئەکرێنەوە ساڵانە باشترین ئەکتەری ئافرەت، باشترین ئەکتەری پیا و مناڵ، هەتا بوارەکانی ژیاکراون و ئەکتەری کۆمێدی، ئەکتەری نازانم چی. تۆ بۆ ئەمە چی ئەڵێی دکتۆرە؟ من پێش ئەوە جوابی ئەوەشتە دەمەوە بەس یەک وەڵام بۆ ئەوەی کە تۆ ئەڵێ ئەو پرسیینەی کە تەوزیحی کە دا جوان بوو، یعنی ئەمە هەر بۆ خۆمان بیرەکەینەوە. ئینسانی بیونی ئینسانی بوون لە بیرکردنەوە ئەمە بە تەنها بە تاک دروست نابێت. من سیستمی کۆمەڵگەکە، میدیای کۆمەڵگەکە، سیستمی سیاسی کۆمەڵگەکە، سیستمی ئاینی کۆمەڵگەکە، سیستمی پەروەردەی کۆمەڵگاکە ئەبێ واد لێ بکات تۆ بکە بە بەشێک لەم کۆمەڵگە. ئێستا هیوا هەیەڵێ وڵات وێران بێ من بە خەیاڵمانایە، چۆن وڵات وێران بێت تۆ بە خەیاڵمانایە؟ کورد نەمێنێ من بە خەیاڵمانایە، ئێ تۆ کەواتە تۆ کائینێکی جیاوازی لەمە، هەمووی نیوەی شا وڵات بسووتێت و بچی بێ و هەژار بێ من بە خەیاڵمانایە. ئەمبوونە ببوورە دکتۆرە کە تۆڵی من هەشتم بە ساڵی 2010 من دکتۆرە نەزاکە چۆنە بینم؟ کۆمەڵێک چالاکی هەبووە، کۆمەڵێک بەشداری پرۆگرامی تەلەڤیزۆنی کردووە، تەلەبەکانی پوینتی باشیان بەدەستێناوە، هەستەکەم ئەوانە بەدەستکەوتی خۆی زانێ. ڕاستە ناخۆشیێکی زۆر ڕەنگە سەختی بینی بێ بۆ ئەو ناخۆش بووە، بەڵام بە چی باڵانسەکە ڕێگە کاتەوانێ؟ من هەست مەکرد یعنی ئەوەمە خوێندەوانێ لە ڕوویای خۆما لەبەرەوەی دەستکەوتی لەوانە هەبووە بۆیە بە شتێکی باش یەزانێ پوینتەکانی تۆزێ بەرز کردوتەوانێ. مرۆڤ ئاوا بیرکاتەوە. باز وەڵامی و پرسیارم ئەو دەستکەوتانەی کە لە تێڕوانینی کۆم تاکی کۆمەڵگەی کوردیە کە شتێکی زۆر خۆشە لای ئەو یا سەرمایە یا پلێ یا پۆستە یا شتێکی گەورێ، من هیچ کام لەو دەستکاتوانم لە 2010 نەبووە، بەڵام من ئەوە خۆشە لە لامۆکو ئەڤین خان ئەڵێ کارێکم کردی بێ، کارێکی خێرخوازی بوو بێ، کارێکی هۆشیاری بوو بێ، گەنجێکم دڵخۆش کردی بێ، وشەیەکم بە کەسێک گوتی بێتەوە، ئەو کەسانی کە لە 2010 من کۆمەڵی خەڵکی ناسیوە، چ ئەوروپی بووە چ خەڵکێکی ناوخۆ بووە، ئەو پەیوەندی هاوڕێیەتیانە کە هەبووە، یعنی ئەو ئەو ئەزموونە ئەو شتە ناخۆشانش کە هاتووە بەسەر ژیانما بووە بە ئەزمون بووم. من لێرەوە ئەڕوانمە ناو واقعەکانەوە، لەوە نانوارم سیارەکەی 2010 باشتر بوو بێ لە 2017 و دەستکەوتەکەم وا بێ و پلە و پۆستەکە، هیچ لەوانە نەبوو، ڕەنگەوانە بەرەو خراپتر چوو بێ باشتر نەبوو، بەڵام من واناڕوانم لە ژیان. ئەوە بەشێک بووە لە ژیانم کە من ناخۆشیم تیا بینیوە، بەڵام شتەکانی ترم کە خوریامە کە دڵی کەسێکم خۆش کرد بێ ئەگەر بە وشەیەکیش بوو بێ ئەوە وال لە منەکە. بۆیە ئەم جۆرە بیرکردنەوەوانە ئەوەی کە ئەڤین خان ئەڵێ ئینسانی بوون بیرکردنەوە کە ئینسان من لەم کۆمەڵگات بە تەنها نیم، ئەگەر بێت و من هەژار نەبم هەموو بەشێ کۆمەڵگە هەژارە، هەر مشکلەی منە. ئەگەر من هیچ کێشەم نەبێ ئەگەر کوردستان خوانەخواسە تێک بچێ، بەڵام من بەشێکم لە وڵاتە. ئەگەر من هیچ کێشەیەکم نەبێت کە خەڵکانێکەیە لە بەرباران و لە ئاوارن و ئەوانە، منیش بەشێکم لەوان. ئەم ئینسانی بوونە لە بیرکردنەوە سیستمی پەروەردە دروستیەکە، سیستمی میدیا دروستیەکە، سیستمی سیاسی دروستیەکە، سیستمی حکومڕانی دروستیەکە، یاسا دروستیەکە. ئێمە وامان لێ هاتووە لەم کۆمەڵگە هەرکەس بۆ خۆی بیرەکاتەوە. ئەمە بەشێکی پەروەردەی خۆمانە، بەشێکیشی ئەبێ لە ناو تۆ لە ناو کۆمەڵگایەکای لە ناو وڵاتیەکەی ئەبێ ببچیتە ناو منظومەی ئەو وڵاتەوە. ئەم وڵاتەی ئێمە من دەستکەوتی زۆرە سەرکەوتنی زۆرە، بەڵام ئەوەیە تاوکو ئێستا سیستمەکە وای نەکردووە کە هەموو تاکەکانی کۆمەڵگە ببن بە بەش لە ژینگەی کۆمەڵگاکە، یعنی ئیتر ئەوەش بەشێکی لەوانەیە جیاواز بێ وەکو کۆمەڵگەی دکتۆر نەزاکەت بۆ ئەوەی بچینە سەر باشترینەکانی ساڵ. ئێمە خۆمان هەر راپۆرتێکی وامان کە بەڕاستی ڕاپرسی نییە، ڕاپرسی شتێکی زۆر گەورەترا، ئەبێ خەڵکانێکی زۆر لە تەمەنی جیاواز وەربگری بە شێوەیەکی دروست، دەستگایەکی دروست بیکا. بەڵام وەکو راپۆرتێک ئێمە ئەنجاممان داوە کە بزانین باشترین کەسایەتی گۆرانی بێشکچ کۆڕ پێشکەشکار بە شێوەیەکی گشتی وەرمانگرتووە با وەڵامی ئەوان ببیستین و دواتر پێم خۆشە لەسەرەوە قسە بکەین کە بە قدوەکردنی خەڵکانێک ساڵانە کە مافی هەر کەسێکە ئەگەر چالاکی و بەرهەم و ماندووبوون و شەونخونی هەبوو بێ ڕێز لە ماندووبوونەکەی بگیرێ، ئەگەر بە شتێکی ڕەمزیش بێ، ئەوە دەبێتە هۆکارێک بۆ چاولێکەری هەر ئەو کەسانەی کاتێک کە گۆرانی بێژە دەست پێ دەکات. دوای ئەو دەیان گۆرانی بێژی تر دروست دەبێت لە ستایلی ئەو کارەکانی ئەو چییە؟ ئەو بۆ خۆی نمونەیەکی باشی ئەو کۆمەڵگایە وی کەسانێک دوای ئەو بکەون. فەرمم بزانین هاو نیشتیمانیان چۆن بیر دەکەنەوانێ بە چ پێوێرەگە و کەسانە هەڵدەبژێرن؟ با پێکەوە سەیریکین.
بانک سایتی لبواری جواز دا بوم داز نشان که پرسیار لیره کن باشا باشترین هنرمندی پیاو ل 2018 لایتو چیه بو؟ احمد خلیل خوشویستی سورا امام اسماعیل خوشویستی منیشه زور در پیاه هی برای زر رای منیشه ای باشترین اکتری پیاو؟ هر حمدان بلا هر او باشترین پیشکشکاری افراد 2018 چیه بو لایتو؟ افیناسو ناسو یک عربان اسفالت باشترین پیشکشکاری پیاو لایتو چیه بو؟ هر خوتی زور قشتی باشترین گرایم بیرژی پیاو چیه بو لدوزار اوجده؟ اوجین گرانچ خوشی با گران نویه که زور خوش بو که گرانک ما بقیه اوجین آخر امن ناتوان بردک کپلی با خوی ناتوان یک کپلیم بابلا دعوت دکم بز ناتوان گرانه چی اوجین نوزادید بابلا چانم ده دیتی پنزار دم وعد وعد بیده دنه نسناب چاد پازدکم لبر خوش ویست کم تو ای دم داره راست کم نام بنیره نام بنیره نیپن زرده بود سامان خود 2009 سالش خوش شد خوشتین گرانی چی بو؟ او باسی گرانی به جکت کرد ولی خوشتین گرانی هر ای اوی که گوتم او باز اوزی نوزه باش اوزی نوزه باش لکن من 2015 او خوشترین گرانی بود چکار روزانه جدید اگرم باش باشترین هنرمندی کرد چیه بوله 2018 علیتو اوجین نوزا ای چیتر هردی سلامیش هردی سلامی تو باشترین زلامی برزیت باشترین هنرمندی افراد چیه بوله ایتو باشترین هنرمندی افراد بدی عیب کم نه اولا بدی عیب کد نبو باشترین پیشکشکاری افراد چیه بوله 2018 پیشکشکار هر اوی ناسو هده بیو هابدی بو اولا هر اوی چپکی سرد ساو جان باشترین هنرمندی پیاو لایتو چیه بو؟ ادوازار آجده مامستا خدر بیگلاسی سلاو لامامستا خدر بیگلاسی عیب امن ناسی دت ناسی تامان عزیز ویسی ای باشترین اکتری دوازار آجده چیه بو؟ احمد روفی احمد روف بله باشترین پیشکشکاری افراد لایتو چیه بو لدوازار آجده؟ لدوازار شعره ام ارتی شعره ابراهیم بله خوشترین گرانی ل 2018 چی بود لایتو؟ سامان عمرم زور جیلر لیراتم. والله ای ناتوانم. نه و نه ناتوانم. چی دتوانم؟ ایار اگر عاشقی. باشتی هنرمندی 2018 پیاو لایتو چیه؟ آرام شیدا. دلیلی یک ما بله. یارم شیدا. با خواهی دنگم خوش نیه های کدوان و سیان و تو غال فادیان و زرت و نوار لیو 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 خرتخان یک کدوان و سیان و سوار فادیان و زرت و نوار باشترین هنرمندی افراد لای تو چیه لی 2018 خونیا خان خونیا بله لی کپلی گورانه کما بگو هم روشان هوارکم هر تو موی دستینی آوک من بوترود ایوانه بی ای باشترین پیشکشکاری افراد لایتو چیه بو؟ اوین خان داده اوین آسو ایت داده اوین اوین آسو اوین خان پشت اوین ای باشترین پیشکشکاری پیاو چیه بو لایتو؟ مامستا شاهو امین باولا مامستا شاهو امین باشترین هنرمندی پیاو 2018 لایتو چیه بو؟ حمزیرک هم توش جای حمزیرک بله حمزیرک ای خوشترین گرانی چی بوله 2018 لایتو؟ میران علی جانور دیلانه جانور دیلانه صبر من گلتته او سمیال جوانا باور بکن گلشتته باشترین پیشکشکاری افراد لایتو چیه؟ حتما یه ویناسه یا لیرا و غزو خوشو استیمانه با هاو پیشه زور خوشو استیمان خاتو ویناسو لکنال اینیا تیوی برزن باشترین پیشکشکاری پیاو لایتو چیه؟ هر سوره هنی مام اسماعیل سوره هنی مام اسماعیلی لدورو گره ایشون باشترین پیشکشکاری افراد چیه بو لایتو لدوزار اجده شهیان لارودا باش ای باشترین پیشکشکاری پیاو لایتو چیه بو لدوزار اجده شاهو امین شاهو امین باری سلاو لک شاهو امین باشترین هنرمندی پیاو لدوزار اجده چیه بو باشترین آرام شیده
خوشترین گورانی چی بولای تو خوشترین گورانی؟ خوشترین گورانی نصر زازی کم گورانی؟ منیشه بلبلی شدم و کتم الله الله تو این کپلیک ما ببلای؟ منیشه بلبلی شدم و کتم لیل من لیل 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 تا عصفیش دکم باشترین پیشکشکاری افراد لدوزاروشده لی تو چی بو؟ مجری اویناسو باشترین پیشکشکاری افراد لدوزاروشده لی تو چی بو؟ هر اویناسو یا برمالی پیت پرز داره هر اویناسو یا باشترین پیشکشکاری پیو لی تو چی لدوزاروشده؟ ماما سورانا دلم لو بندانا دنیا دوران دونانا بشاری که اسماعیلا زور سپاس بینرانی خوشویست من همه او کسانی که کاریان کرد و رولیان هوا به سرکوتویان زانم دمانویز راپورت که من فراوانتر به لبواری جورا و جورا بلام هر اون دفریاده کوتین سپاس با همه اوانی باسی منیان کرد و راسته که اگر بمیسته تنها نوی خون بلین ایم اختیار معنی نه ایو ده تانتوانی نوی هر کسی که بلین چون که اگر ما بست او به نوی بیجر و پیشکش کارکان نه یکم جار ایمه همویان لیر دعوته که خودتان زانن ایره مالی همویانه دوم جاریش او راپورته من آماده ناکر بایه کس با احراج نبه که تک پرسیاری که ویلیه که نتوانه نوی من نلی نوی سوران نلی نوی او کسانی تر بله که براستی پیان سرساما اگر براستیش من للاتان باشم خزمتانه که متاو که او کاتی بتوانم دکتور نزاکت پابندم بایی پچ ملایی ناو برایک دواتر لسر ام بابتا پیم خوش هنده گفتگوی تیرو تسلب کین اینجا با ایوی خوشوی استیش استا هاو کارکانم ورقو قلم تانه اینه پرسیاره کم با ایو هیا با بینرانی خوشویستیش که راپورت کشمال سر آماده کردو در باره ایوی که اگر هاتو سالی 2019 خونه کت بهن ریت دی بلین او خونه صد لصد تاک خونه که با تو دیهنی ندی بلام دزبرداریش تکانی تری جیانت بی خونه کانی تری جیان او خونه چیه که در تبه 2019 بود بیت دی به هنریت دی ایو دتوانن استبو ما بنوستن لایف من لطوری کمالایتی فیسبوک ایوش والامی او پرسیارم بدن او بلام نوی خوشتن بنوستن چون که در منوی بزنین که چی اوه هاو کاریشم سورانیش لو باری و راپورتی که آماده کردوا اینجا در چین بود 2019 و 2018 بود بشی دوام قصر سر 2019 اکین ایسا نابرکو دواتر اگره مولاتن بینرانی خوشویست اوین شنو جیان برداوام لگل تام با میوانداری زور برایز دکتور نزاکت حسین ماموسای زانکو برلوی پچین لای رکلام راپورت اکمان هبو لسر حلب جارنی کسایتی سال لبواری جورا و جورده اما راپورت اکمان بگشتی انجام دابو او والا مکان تام بینی دکتورا با امدالی چی پروژه کی اوا با کردستان که براسی اگر سیری جماری دانشتوان وام که ارکی کو کارکی اون دا قرسنیا دتوانن لهمو بوارکانا حتا نگل لو کسانی کسانی دیارنو کسایتی گشتین بلکو اوانی که ماماستان که قطابین بتوان رید لسر آسی باشترین حال ببجیر درینو خلاتی که رمزی بکرین یعن خلاتیش نکرین هر پیشان بدرین با خلکان گرنگ ازمون ورگرتن اگ بید خوی بشه که او اشتانه بوی لی اما نامو سیر اکری زور جار لی ادین یا قبولی ناکین کمال حکاری هی که اگلو اشتانه مسئله که کلتوره یعنی لا کومالگا هندی اشد هی کلتوری کومالگا کنیا بلام خواستی سردمه یعنی لگلوی که خواستی سردمه و کومال کلتوری کومالگا که ایتوانی و تو چویتا تناو کومالگ پروسه و میدیای بازرگانی و کومالگ میدیای ترو یعنی هندی اک سیستمی جیهانی اما جیهان سردمه که گلوبالیزیشن و جیهان گرایی یعنی که زور بیشتا جیهانی کن استابیت مودی لهمو جیهان یعنی برو یک جوری لکلتور و یک جور لستایل و یک جور لحصو کود جیهان برو او اروا اما بو کومالگا نریتیا کان و او کومالگانی که برو انتقالین برو کرانه و ارون امشتانه تا رادیگ نامون بو نمونه لسرتا بو نمونه عید میلاد یا سال یادی لدائیگ بون تو بگرینه و با سردمی کونی نن کودایی اما اما نبوه مودیله نبوه بلا اشتی که جیهانیه که ام مودیلانه دیتن او کومالگا نریتیا کان و کومالگا اوانی لانتاین یعنی هاوسرگیری داوا کرنی هاوسرگیری اما ناموی تا رادیگ که ناموی لنا و کومالگا که کلتوری کومالگا کوانه بوه اما توزی اک احسان جگه نبیته و احسان قبول ناکره اگینا خوی ام حلب جاردنو کیبرکیو
دروس کردنی روحی منافسه سیستمی پروردهی ولاتانی پیشکوتو یعنی هل پرورده خوندکار لیک ولاده نان ری هموی بری زاده ان ری تمال وزیره کل سر یک میزو لسر یک مستوى تیبل جیاکریتو امیکا مستوای باشتره ام رشتی کی باشتری کردو هنگاوی باشتری ناوی ام مانگا نمرکانی باشتره تی میزکی جیاکریتو دسکه هینکی زیاتر ابیلی ولاتی زیاتر هندک بیانوی جیاکرنوی حتا دایکو یعنی او منالانا نگرانی با دایکو باوکا کام بلام اما استی نگره توانه با تنها پیش کوتن یا خود بلاین جوریک لطوانه او من داله بلکو هندانی نی اگر با دیوکی که هستی نیکی هندان و جوریک لسر کوتنی پروسه هندی کس او کسش ما فی خویت اگر جیاواز و باش و باشترین هاولای جیا بشنیتا و لکستانی که خزمت با کس جکا که جیا کریتا و کتوانه اینیه بوچی چون که هندی کس توانه فیربونی خیرانیه راسته است بونمونه ما مستحه لپولیکا اگر لپولیکا دکس مستوای باشه بود دکس اقصاکات بیستا کیتری فراموش کرده بوی ام جیا کردنه و من روحی که برکی که و علم یعنی روحی که برکی درست کردن لمنالیه لمیدیا لبرنامه میدیا یکانه لسیستم پرورده یکانه لسر استی ولاد مثلا تنانت سزا و پاداشتی که که لنظامه لو نظامانه که باشترینشتی که بو او انسانه کن تقویه بکرین یعنی یاسای سزا و یاسای پاداشش و طیبتی اسی یاسای پاداشتا که زورتر توی جراوکانی نیکن بوی نبونی امال کوملگی اما امال قناقی خویندن مناوانه بوی لکلتوری کوملگا که سیستمی ولاته که وانه بوی هاتنی ام کومل رفتارو یعن ام کوملشتن نویانه برکوتی اگه که لگل کلتوری اما و تارادی قبول ناکره ولی ادریا بلام و من شتێکی تریش واقع بڵێم بۆ کۆمەڵگەی ئێمە ئەوەیە کە شێوازی پێوەرەکانی هەڵبژاردن و بۆ نمونە ئێمە گرنگی زۆر بە شادجوان دەدرێ باش هەڵبژاردنی شادجوان بڵێم شتێکی جیهانی و ئێستا کرێ بەڵام بۆچی ئەو کەسانەی کە لە بواری زانستیە لە بواری داهێنانی ترا خەڵکیێگەی لە بواری خزمەتگوزاریە خەڵکیێگەی لەوانەیە بڵێم خاوەن پێداویستی تایبەتیشە بەڵام داهێنانێکی گەورەی کردووە بۆیە ئێمە پێویستە یەکەمی لەو شتانە ئەمانە هەموو خەڵات بکرێن واتە سیستمی پاداشت و سیستمی پێشبڕکێ و کێبرکێ بچێتە ناو هەموو بوارەکانەوە من لەگەڵ ئەوەیان نەکتە ناو هونەرمەندێک میدیای هونەری حەتا من پێم وایە سیاسیەکانیش پێویستە خەڵکێک هەڵی ببژێرێت بۆ ئەوەی بزانن ئادایی کێ قبوڵە نەک بە سیاسی بکرێ ئەگەر پارتی بێ پارتیەکان دەنگی زیاتری بنێ یەکێتی بێ یەکێتیەکان گۆڕان یان لە حیزبە ئیسلامیەکان نەخێر کۆمەڵی کەسایەتی هەبن کە بەڕاستی تەقوێ بن بۆ ئەوەی کە کەسانێک هەبێ بێلایەن کۆمەڵگە ئێستا وەکو کاریزمایەک ئێمە میراندووە ئەڵێ باش بکەیت و خراب بکەی لەم کۆمەڵگا هەر وەکو یەکە بۆ نمونە ئەمە کابینەیەکی چوار ساڵیمانە بووە لەم کابینە لەوانەیە یەکێک لە وەزیرەکان سەر باش بوو بێت ئێمە ئەمە بکرێ بە ڕەمز کاتێک کابینە کۆتایی پێت ئەمە خەڵاتێکی وا بکرێ یا ڕێزێکی وای لێ بگێ یا تەقدیرێکی وا بکرێ یا کارەکانی وا سوپاس بکرێ کە ببێتە بنەما ئامانجی سەرەکی من لەم راپۆرتە و لە پرسیارەکەشم دەگەڕێمەوە بۆ هەموو ئەو قسانەی کە لە سەرەتای پرۆگرامە تو زۆر تەکید لە کلتور و پەروەردە ئەکەیتەوانێ ئەمە شکاندنی ئەو ڕێچکەیە نییە کە منداڵێک کچێک کوڕێک تەنها وەکو باوکی نەبێ باوکێک دایکێکی باشە سەرسەر و سەرچاو بەڵام جۆر و لایف ستایلی ئەو دەبێت وەکو دایکی نەبێ ئەو لە سەردەمێکی کە و لە دەیەیەکی کێیە ئەژی پێویستە هی ئەو بگۆڕێ ئەمە وامان لێ ناکە میکانیزمی شێوازی خۆبرنە پێشەوە و ژیانکردن و ژیاندۆستی و تێڕوانین و گەشبینی و ڕەشبینی مان بۆ ژیان بگۆڕێت خۆی گەشەی تەکنەلۆجیا گۆڕانکاریە جیهانیەکان وای کردووە بە تایبەتیش ئەوانە خێرایە بەرکەوتە لە نێوان جینی پێش و جیلی نوێ هەر ئەبێت ئێستا توێژینەوە لەسەر ئێمە جاران ئەمانن جیلی تەکنەلۆجیا ئێستا لە جیلی ئای ئایپاد و ئایفۆن ئەمە جیلن بە ناوی جیلێکە و توێژینەوەی لەسەرەکرێ ئەم جیلە خصوصیەت و تایبەتمەندی واتە من بۆ سەردەمی خۆم گەورەکراوم و بیرکردنەوەی من جیاوازە مناڵەکەی من بۆ ئەم سەردەمە گەورەکراوە مناڵی مناڵەکە بۆ سەردەمی خۆی گەورەکراوە ئەمانە تا ڕێک ئەکرێنەوە لە کۆمەڵگاکانە بەتایبەتی کۆمەڵگاکانی ئێمە کە بە بازدان ئێمە گەشتین بەوانەوە کۆمەڵگەیەکی ئەوروپی گەشەی کۆمەڵایەتی گەشەی تەکنەلۆجی تا ڕادێ قۆناغبەندی بووە ئێمە بە بازدان ڕۆشتین بۆیە بازدان بەرکەوتەی نێوان بیرکردنەوەی کۆن و بیرکردنەوەی نوێیەکە ئەم کێشانە هەموو دروست ئەکا ئەم مەسەلەی یعنی من حەزەکەم تۆزێک زیاتر ئەگەر مەجال بێ لەسەر ئەم هەڵبژاردنانە بڕۆین من ئەمە پێوەرێکە
زور زور باشه بلان پیوره که لسر پیوره کی یکسان بکری لسر پیوره کی او جادنی کی دروز بکری شکی وردوینی با بکری یا سا یک به که سالانه ایتر ایشی پی بکری یعنی براستی افبینه به بودجه کی واد یاری کری بودجه که بس چوازه کی یکسان خرج بکری پیوره کی راستقینه ها به او کسانه هلدر جرن جاوازی سیاسی نکری جاوازی کمالات یعنی مادم ایمه امانه ببین ببش یکل جیهان و تازه بوین ببش یکلم جیهانه و بمانه و نمانه و اوشتانه کل جیهان آکری ابی ببی با کلتوری جلایتو نتوانی ریگری بی کواته با خومن زمین سازی کن با اوی کمالگا که قبولی کاد شادجوان حلب جیری کمالگا که قبولی کاد کسی کی سیاسی کسی کی زانستی کسی گنجه که خلاد بکری و نرمندی خلاد بکری کواته اگر امانه بی کن با کلتور اما و نتوانی ریگری شی بید هر ابید با کلتور با شوازه کی جوان بی کن با کلتور ام بری کوتنه بولم نشادجوان حلب جیری و دو مانگا سی مانگا لطور کمالعاتی کانه اویشتی شیاو نشیاو هیبن پروسه او تراوه ابه ایمه بگرین و پروردهی تاک من سیستمه که من والی بکنم اگر بمانوی لگل جیانه بشین اگر بش من نشتوانین تازه جیابینه و لم سیستمه جیهانیه بوین با بشیگل جیهان اوی بردوام لنو ام برکوتو کشم مشاکلانه بین ایمه بر لکمک لگل ام کاکا برزانی لنو ستودو آماده بون بوی الام کاکا چون که سرجم یان کرن لیر آماده بون هر بخیر بین سرچاو یعنی گوره بین پیسن بلام پیم خوش بکتانیش لیر بون استا که لرگی توری کمالاتی فیسبوک من للایف ایمه دبینن ایوش بو والامی ام پرسیار بنوستن هول دادم بپیتوانا آواتا کانتان بخوین موانه پرسیار که من بجوره که دلین اگر بیتو دست برداری سرجم خونو آواتا کان بی تنها یک آواتت بیته دی، یک خونت بیته دی، یک هیوات هبه بود جیب جیب ببه او هیوات چیه که دی خوازی؟ کاملا کسی زور برس لیرم، شتی زور طیبتی هنو سیوا بشتی که هم براسی، بسی نخوشی من دالکانی اندکن که هیوات چاک بونه و هم بود خوازن بدل با او دو عیالم آمین انشاءالله بلام هاوریانی خوشی سینا استوده کاملا کشتی هنو سیوا دکتورا با پیتوانا اوانا حال دادم بخیر موانه او کرد جوانا پیکنینی دیگر کومنتی که طیبتی نو سیوا کاکا روش محمد سعید که دکاتا کری دکتورا اشتی که زور جانیم سیاله امید لامتحانی شستکه شست که هموی درتم به یکم و برام خریکی یاریم خیلی هنی امتحان شست که ایزش یعنی زور نخوشه انشاءالله درشی انشاءالله یت دی بس هاو کارانم راپورت که هیچ نتوانین دابازینین کشکم ان حالا ویانا کشفم کرد لو ساکو با اشارت پیمالن کامیره کشمان هی ان راپورت کشمان هی راپورت که من آماده کشمانی از زور سپاستانه کم خواهحافیز علی هیوادارم بگم با کسی خوشم دوید نمینه نسیوا انشاءالله هیوادارم بگم با کسی خوشم دوید زید ایج جه کسیش نمینه نسیوا اکاکا کرینا سیری کم با من یکشتان پی بلم نهینی اکتان بمه کلیلی کی کرنوی درگه اکتان بمه راستا لوانه کشی کمالایتی و کمالگه واب کد کچکانیش حز لیب کن باوی بم کود قصب کن باشه؟ بم کود قصب کن که نوینه هنن بلام همو آفرتیگ او پیاوی بدلا او کری دوید که شانازی با خوشویستکی و که او زور با ازادانه نوی بهنه مادم تو تیوی بگی پی نیتی که باشه تیه لبرا توانی نوی خود بنوسی کاک محمد گلالی علی دست برداری خونه کنم دبم اگر بی تو کرد هوشیار بی تو ول تند و تیجی برام بر با عفرتان چپلیک با کاک محمد هر بیشی برای زیکی که نوینه نوسیاله سر رای اوی هیچ خونه کم نه حتو دادی بلام هیوادار موضعی کردستان چک بد انشاءالله سورچ شتیکی واهه نظام S W R باشا دست خوش علی والله بحياتم شتی وارون عادت که که اما باسی او نکن علی نیت دی علی به هیوان بگم با خوش است کم حسین سرچی علی خونه کنی باوکم بیت دی خونی باوک چیه که حسین که حسین کوا کرد جوان مایک کور بگری است اما لات بزام خونی باوک چیه برای زغال عوض ما بس والا نازم بس نازنم چیم باب منه و با والا دباشه الله نازم بس چیم باب منه و خلاص الله رسمی لگل قلع کم بگرم
الله دستکوتنی کارێک یان دامەزراندن کاکە زیرەک ئینشاءەڵا هەوڵ بدا لە وڵاتە کار بۆ هەموو کەسەیە نەڵێن وانە ئەتواننەوەی بێوە کار بکەم کاکە فەرحان ئەڵێ من یەک ئاواتم هەیە لە ژیان ئەویش تەمەندرێژی بۆ دایک و باوکم هەمیشە لەش ساغ بن ئافەرم ئینشاءەڵا هەمووی ڕەنگە نەتوانم بخوێنمەوانەیە ئەڵە گەیشتن بۆ کەسەی لە دڵمایە هیوام وایە بگەم بۆ کەسەی دەمەوێ خەونی ژیانم تەنها لەش ساغیە کاکە دانا نووسویێتی بمنێرنە ئەوروپا ئەڵێ ئەم بەڕێزە ناوی نەنووسیوە بگەم بەو کەسەی کە چاوەڕێمە ئەی تۆ چاوەڕێ ئەو نیت بەزە و چاوەڕی تۆیە لە هەردوو ساڵی معهەد لە ئەوائیلەکان بم تاکە خەونی من ئەوەیە یەکگرتنی هەموو کورد کاکە کەیوان نووسویێتی ناوی نووسی بوو گەیشتن بۆ کەسێکە لە ناو دڵمایە داوای لێبوور ناکەم ئەوانە هەندێک بەجێ هێڵم دکتۆرە ئاماژی بەوە کرد خۆزگە بمان زانیار زۆری نەچی نووسی ئەو لەبەروی تەمەنەکەیان دیاریکراوە دیار بوو بەشی زۆری گەشتن بە خۆشەویستەکەی لەبەروی تەمەنەکەیان دیاریکراوە ساڵێکی کە ئەتان بینم ئەو کەسێک کە ویستووتانە یەکێکی کات چناڵێن بگەین بە خۆشەویستەکەمان تۆ زێوەفاتان هەبێ باشە ڕاستگۆش بوون کاکە سۆران محەممەد ئەڵێ هیوام ڕسم گرتنە لەگەڵ مامۆسا خدر بێگلاسی هاوڕەیەکی تر نەبیل کەمالیا دەڵێ هیچ هیوایەکم نەما لەخوا بە زیاد بێت شای گوڵەکان ئەڵێ حەز دەکەم کچێکم هەبێ هەر وەکو تۆ بێ ئەگەر وەکو منە زۆر زۆر سپاس دەکەم شای گوڵەکانی شاڵە خوا کچێک تاێ بەڵام 33 ساڵە پێویستە بۆی وەکو منی لێبێ کاکە کەیوان ماروف ئەڵێ هیوام ئەوەیە لەش ساغی بۆ هەموو لایەک لەش ساغی بۆ بەڕێزی شت گۆڤارزگار ئەڵێ دەستبەرداری هەموو خەونەکانم بم تەنها یەک ساڵ دایکم بەخۆشی و ئاسوودەیی بژێنم ئینشاءەڵا بڕیارگیان ئەڵێ لەش ساغی و بەختەوەری کاکە ئەحمەد محسین ئەڵێ تەنها خەونم فڕۆکەوانیە سامان ئەڵێ حەزمە کرد لە بەرنامەکەی بوومایە اینجا نەچوە بچێ و خەونە هەر هیچ نییە بە سەر چاو پێنجشەمە دعوەتی منی کاکە سامان فەرم وەرە بۆ ئێرە کۆمەڵێک شتی تر نووسراوە وەڵاهی بەڕێزێک شتێکی نووسی بوو ئەڵێ تاکە هیوایەتم ئەوەیە کوێر بم بەس تۆ نەبینم بەس بەڕاستی کۆمنتەکەی چۆسەرە و فریای ناوەکەی نەکەوتم کە بیخوێنمەوانە ئینشاءەڵا ئینشاءەڵا چاوەکانە هەر گەشەبێ با چاوەکانی تۆ هیچی لێنەیە بۆ ئینشاءەڵا هەر بشم بینی ئێستا چینە لای راپۆرتەکەمان راپۆرتێکمان ئامادەی توا کەسێ دوعیناتەن دروست بۆ خەڵکێکی تر بکەم راپۆرتەکەشمان دەبینین و دوا قسەی دکتۆرە وەرەگرم لەسەر ئەو راپۆرتە فەرمون با پێکە و بزانین هاونیشتیمانیان چیان وتۆ ئەگەر بڵێن ئەبێ دەستبەرداری هەموو شتێک بی 2019 تاکە ئاواتە دێنێتی دی ئەم ئاواتە چییە؟ ئەو منداڵم ئەگەر خوا بکاتە قسمەت جنسیەکەی دەربچیتن ئەو یەکە لە ئاواتە گەورەکانم جنسی چ وڵاتی؟ سوید نیشتمانی جێ دێڵی؟ خۆش نییە بەڵام نیشتیمانیش ئەوەندە وەزعی خراپە ئەوەندە لانەبارە ئەوەندە خەڵکەکە بە حەز و ئاواتی شتە مەسەلە بەجێ هێشتنی نییە یعنی ناچاری ئەتو ئەو شتە بکەیت تۆ پێت خۆش لێرە بڕۆی لە کوردستان وەڵا پێی خۆشنە دەرم دەرێم نا پێت خۆشە جنسیت بۆ دەربێن بڕۆی بە دەڵەن نا نا بۆ حەزی لە دەرکەوتنیە ئاواتی منێ بگەڕمە کەرکک چگە دانوشتی کەرک بووم لە شانزی ڕاماکراتین بۆ ئێرە خۆمان باواری ێرە نازانین خۆشمان بە نازانین بەس تاکاوتمان ێوە بگەڕین و کەرکوو و سەر کارەکانی خۆمان وشکاری خۆمان کردیان ئەگەر بڵێن ئەبێ دەستبەرداری هەموو شتێک بی 2019 تاکە ئاواتە دەهێنێتی دی ئەم ئاواتە چییە؟ وەڵای ئاواتم ئەوەیە کچێکم خۆش دەوێت هیوادارم بۆم ببێت هیچ تریشم ناوێت لەم دنیاە زۆریشم خۆشەوێت کامڕی ئێوە ئیشاڵا ویش من نەبینێ ئەو کەس ئێستا پەیوەندی دەگەڵی هەیە مەخوای مانگێکە لێک دابراوین بگەڕێوە بۆچێ دەڕۆی بگەڕێوە بۆچێ دەڕۆی لەکوێ هەوە شتە چوایە؟ لایسە خۆزگە بە من لەچوە هەوارت هەڵ دەدەی لە باوەشی من بترازێ لە هەرکوێ می پەناندەی وە هیواداریشم ئەگەر ڕێکەوێ لەگەر ئەڤین ئاسۆش مقابلەیەک هەبێتن
لە خزمەت دامە بەرنامە چی تایبەتی هەبێ هەر شتێک هەبێ لەسەر خۆشەویستی خاستن خۆشەویستی شاءالله دکتۆری خۆشەویستی من وەکو کەسێکی ڕووخاو بانگتکە وەکو سپۆر وەکو سپۆر هەیدەوای دەردەکەم جوانیە تا ئەوسە خۆی دەلەنجێنیە رازیم بە ماڵی دنیا خدرم لێ نەستێنیە ماڵە بابم ئەڤینە جوانە خوێنی شیرینە پایە دەر بێ کاک سۆران وەرە ئێرە بم بینە دەبڕۆ غاردە بابت بینەم ئەگەر بڵێن ئەبێ دەستبەرداری هەموو شتێک بی 2019 تاکە ئاواتت ئەهێنێتە دی ئەم ئاواتە چییە؟ ئاواتی من ئەوەیە بن خاوەنی ماڵی خۆم ئێستا لە کرێ دای؟ نا بەس حەزم لێیە هامێ چی تر؟ بەڵێ بەتەماحن عیشیە بەتەماحین بەس حەزمان لێیە پێم خۆشە دەستبەرداری هەموو شتێک بم داکم لە ژیاندا ببینم بیبینیوە؟ بەڵێ جارێکی تر چەند ساڵە بەدایکت کۆچی دوایە کردن؟ وەڵای 2005 چ ئاواتەکەت هەیە؟ کە هەموو شتێکی پێی قوربانی تەنیا دایک دایکم بما بایە هەموو شتێکم بکەمە قوربانی تەنیا دایکم نەمرد بایە چی پێی ئەڵێ؟ دەڵێم زۆرم خۆش دەوێت دایک سەفەر بکەم بۆ کەنەدا بگەم بە کەنەدا نیشتمان بەجێ دێڵی؟ بێگومان بۆ؟ ئەو نیشتمانە خۆش نییە نیشتیمانی هەژاران نیە هەر بە جددی نیشتمانی چییە؟ نیشتیمانی دەوڵەمەندەکانە دڵت دێ دایکت بەجێ بێڵی؟ بەخوای ڕەنگە دایکی شت؟ بەخوای زۆر خۆشم دەوێ بەڵام ئەگەر ڕێکەوێ وەڵاهی لەوانەیە دایکت بە قوربانی مەسلحەتی خۆشی ژیانی خۆت دەکەین؟ ڕەنگە بچم لەوێن دەرێ ئیشە بکەم لێرە داکەم پێ بەخێوکەم ئەو ئاواتەش ئەوەیە کە ماسەر بەدەست بێنم شادەی ماسەر بەدەست بێنم ئەوە ینی دو ئاواتی منە بەڕاستی وەڵە ئاواتکەوەی کە ئێستا ئەمە تازە لە هەولێر دوکانەکم داناوە دوکانی چی تێ؟ دوکانی لەحاف و بەتانی و سەرچەف و ئەوانە هەموو دوو نەفەری بەتانی دوو نەفەری دەفرۆشی؟ خوا بەجددی بەتانی دوو نەفەری دەفرۆشی؟ بۆنی بەتانی دوو نەفەریشی لێرێ باشە بەتانی دوو نەفەری سەحری چەندە؟ بۆ تو کە بەلاشە چون قەرارە تو زەواز بکەی مام ئیسماعیل بۆ سۆران ژنێ بێنە وای لیاتۆ ترامپ داوا بکە بۆ سۆرانی ژنی بێنی مام ئیسماعیل بەسە بەتانیەکەی لە عافەکەی سەرچەفەکەی هەمووی ئایدیمە لە ساڵی 2019 هاوڵاتیان هەریەکە و ئاواتێکیانێ بەخوا دەنگت ناخۆشە هەیە ئەڵێ سەقف و هەیوان یەکم هەبێ لەگەڵ عیشی ئۆفیشال بە ئیسراحات پاڵ بدەینەوە سینگڵەکانیش ئەڵێن بێزار بووین لە بەتانی یەک نەفەری باوکمان ژنمان بۆ نایانیە مەسەلەیەکی کوردی هەیە ئەڵێ تێر ئاگای لە برسی نیە سۆرای مام ئیسماعیل نێت تی ڤی هەولێر عارەبانێک سوپاس زۆر زۆر سپاس بۆ هەموو ئەو بەڕێزانە ئەم بەشەمان بەرەو کۆتایی ڕۆیشتووە و دەمەوێت قسەی دکتۆرە نەزاکەت وەکو دواوتە وەربگرم لەسەر خەون و ئامانجی ئەو کەسانی کە زۆر کەس زۆر شتی لە بەردەم خۆی داناوە بەڵام هەمیشە دەبێت هەندێک شت سەرەکی بن کاریشی بۆ بکەی پرسیارەکەی ئێمە هاوڕێک نووسی بووی وەڵا ئەوە قەت نایەتەدی ئێ بێگومان هەر شتێکە بێ خۆت هەوڵی بۆ بێ ناتوانانی لە ماڵە دانیشی تو خەونەکەت بۆ بهێنرێتەدی دەبێت خۆت یارمەتی دەربی تۆ بۆ ئۆمەر چێڵی دکتۆرە خۆی تێکڕای خەونی راپۆرتەکان و خەونی ئەم بەڕێزانەش هەمویان خەونی جوان بوون خەونی زۆر جار لە پێداویستیەوە سەر هەڵک سەرچاواگرێت ئەنی پێداویستی بۆن من ئەوەی کاڵی خانوویەک مەبێ ئەوی کاڵە شتێک مەبێ بەشێکە لە پێداویستی ژیانی ئەو مرۆڤە خەونی ئەم کوڕەگەنجانش خەونێکی جوان بوو بەشێکی زۆریان ئاواتیانەوەی بگەن بە خۆشەویستەکانیان خۆشەویستی هەموو مرۆڤێک ومێ دەدا بە مرۆ ئینسان بۆ بەڵام خۆشەویستێکی ڕاستەقینە و ڕاستگۆیانە و بە پاکیانە خۆشەویستیش بێ ئەوە حتمەە بۆ تۆش مایی دڵخۆشی و بەختەوەریە بێ ئەوەشی کە خەونی هەیە خەونی ئەوروپای هەیە خەونی تری هەیە هەموو خەونەکان جوانن خەونیش لە پێداویستیەوە لەبێ بەڵام ئەوەش بزانین کە خەونی زۆر هەڵگرتنیش قرسە ینی لە شتی بچووک
هەمیشەوا ینی کە خەونێکی ژدانەی لە بەرامبەری هەموو چاوەڕێی سەرکەوتنیەکە تەوەخواعاتی شکستەکەشی بکەیت بکەیت کە بەشێکی زۆری ژیانی ئەو کەسانەی کە ئەڕوخێن دایناوە ئەو خەونەی بێتە دی ئەگەر ئەو خەونە هیچ کاتێک بیری لەو ناکردێتەوە زۆر کەس بینی وەوتێتی ئاواتم وی بگەم بە خۆشەویستەکەم توم ئەگەر پێی نەگەشتی و توێ ئەوە لە بەرنامە مانیە لە مێشک مادام نەناوە ئەی کە لە مێشک تادار نەناو دروست بوو یان لە مێشکیا دای نەناوە کە ئەو کەسە بمرێت یا مناڵێکی خوانە خواسە یا کەسێ یاوە خۆی داناوە کە کەس مەرگی خۆشەویستەکانی نەبینێ بەڵام حەیات بریتی نیە لەوە وا بڕوانە لە حەیات کە ئەبێ یان نابێ بۆ هەردووکی خۆت ئامادەر ڕوبەڕووی هەردووکی ببە باوەڕ بکە ئاسانتەکەشت بۆیانە زۆر باشترە توانی تەحملی بکەیت وواژ نەزانین کە خەون تەنها هەژارێکە خەون بۆ دەوڵەمەنیەکان دەوڵەمەنی سەرمایەداری یا کەسێکە بۆ شتێکی تر یا ئەوەی کە شتێکی نییە هەیە زۆر لەو شتانەی هەیە کە خەونی ئێمەشە بەڵام خەونەکانی ئەو ڕەنگە ئەو شتانە بێت کە ئەمڕۆ تۆی تایە و کە لای تۆ هەیە و لە لایەکێکی تر نیت یعنی لەبەرەوە خەون هەمیشە چاوەڕێدا من لەگەڵ ئەو کەسانیم کاڵە هیچ خەونم نییە و هیچ ئومێدم نییە و هیچ ئاواتم نییە نەبوونی ئاواد نەبوونی خەون یعنی کوژانەوە ینی نەبوونی خۆت یعنی نەبوونی خۆت بەڵام هەمیشە خەونەکانی شت بەو دوو پێشاتەوە بڕۆ هاتە دی خۆشە نەشاتە دی تەحملیەکەم تەوەقعی شتێکی تریژەکەم خۆم بۆ شتێکی تریژام زۆر زۆر سوپاس ئینشاڵڵا سەرکەوتۆ بی ئینشاڵڵا خەونی هەموو لایەک دێتە دی بڵێن ئامین دەستخۆش بەڕێزان خۆشەویستان سوپاس بۆ زۆر بەڕێز دکتۆرە نەزاکەت حسێن کە لە هەردوو بەشی پرۆگرامەکە لەگەڵ مان بۆ قسەمان زۆرە بۆ تێڕوانین بۆ ژیان بەڵام بە پرۆگرامی جیاوازتر بە پرۆگرامی تر قسەی لەسەرەکەین زیاتر مەبەستمان لەوە بۆ کە مرۆڤ ساڵێک لە تەمەنی دەڕوا و پێشوازی لە ساڵێکی تر دەکات چۆن بڕوانێتە ژیان و چۆن بڕوانێتە خەونەکانی و جێبەجێکردن یان و چۆن بەشدار بێت لە خۆشی و ناخۆشیەکانی کە بۆ کارەکتەری خودی خۆی و بۆ دەوروبەریشی دێنە پێشە ئینشاڵە خەونی هەمووتان دێتە دی دەگەن بۆ ئاواتی دەتانەوێت دکتۆر شتێکی زۆر جوانی وت بۆ بەدەستهێنانی و بەدەستنەهێنانی خۆتان ئامادەکەن چونکە ئەو کاتە مرۆڤێک دەبی کە دەتوانیت بەهێز بیت و خۆراگر بی لە بەردەم پێشهاتەکان دەچینە ناوبڕێک دواتر لێرە دەنگی موزیک و گۆرانی بەرز دەبێتەوە هەتا ماڵەکانی ئێوە فەرمووی هۆرە و بەزمی چەپڵە و چریکەی هەورامان کۆبوونەوەی دوو دەنگی ناوازە بەیەکەوە قاسم هەورامی و پێشڕەو هەورامی دەبنە میوانیە ڤیناسۆ پاش کەمێکی تر خۆشەویستانی ئەڤین ژنوژیان لەگەڵتان بەردەوامین ئێستاش کاتی میوزیک و گۆرانییە دوو هونەرمەندی دەنگخۆش کە ئەمڕۆ ئێرە پڕدەکەن لە میوزیک و گۆرانی دڵنیام ئێوەش لە ماڵەکانی خۆتان لەگەڵ دەنگی ئەوان زۆر کەیف دەکەن هونەرمەندەکانم لە دەڤەری هەورامانن پاشناویشیان هەورامیە دوو دەنگن کە ئەمڕۆ خۆشترین گۆرانیەکان بۆ ئێوە دەچڕن فەرمون با پێکەوە بە چەپڵەیەکی زۆر زۆر بەهێز عادی بزانم چەپڵەکەتان چۆنە با پرۆڤەیە بکەین زۆر باشە سەرفی مەکەن کە بانگم کردن هەردوو هونەرمەندی خۆشەویست کاکە قاسم هەورامی و کاکە پێشڕەو هەورامی با فەرمون Thank you.
ها وي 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 Dejina dejmiwa, da mendlam ini tizal, da juva šačemiwa.
رايت وكمين تيزر براواس تيميوا دنگا دنگ دنگا دنگ دنگا دنگ دنگي ده هاري مخك بني ده هاري مخك بني ده نارو ننجي وادكا او جوابا زارا چه نارو ننجي وادكا او جوابا زارا چه هر دو هنرمندی خوشویست، کاکا قاسم هورامی، کاکا پیشرو هورامی، زور زور بخیر بمسر شوان، خوش حالم، زور خوش به اجتماع و لکوی تانا، اوه، اجتماع چپلا لین، بدل تابو؟ ای کوا چپلا کانتا کاکا قاسم، زور زور بخیر بین، خوش حالم کلیرا، امرو لگل کاکا پیشرو تشریف سان هنه، با پیشکش کنی چند بر همه که جوان فرموسلای خود بگینه؟ رز خوشویستیم با جنابتان با آمده بانی خوشویست آنه کل نو سودی آمدن با وینرانی و رز که سدانشون با دیرمانو خوشویستیم با دایی کم با مالا خوشویستیم با توایی هاو ریانم یادارم هل خوشم آمین انشاءالله کاکا پیشرو زور سپاس سپاس با برنامه جوانا رز خوشویستیم با توایی با هاو ریانو رو کاک قسموتی با مالا و من با دایی کم با کم خیزانم با تواب هاوریانی عزیز با امیوان برزانه با توی عزیز که دوباره امت بانگش کرده با دوباره لیره میوانه بلا ما سالک لما پیش با تواب چو گرشی اگر با ما آمانگ به بلا راسته که پیش رو جاری در یعنی پیشو که لیره بوی ده کمتی اره کرزدور کم گرانی و دو دنگ خوشه و تم ایده اگم والله صدفه پروگرام که وابو تی آخر کرای که کشی لگل قاسم دنگی خوشه تم خمتانه به یرا چای مچه گرنی رزمانه بخیر من دوباره اینجا من نمی به یک پرسیار لگل ایو دست بکن پرسیار اک من لحاون اجتماعیان و لم گنجا برزانش کرد لبینرانی خوشه استیش اگر 2019 تاک خونه کد با بیت دی ده تبه کم خونت بیت دی تو چه خونه که یه تبه 2019 بود بیت دی ایتر واز لوا هینین که ای هینه تا دی خود ای هینه تا دی خونه که بود یه دی او چی او خونه لاوی راسی به مروف هموی خونی زوره براسی لجانه یک دست برداری هموی به یکی کن حال بجره پیش رو بلا تاو کردنی او کار هنریانه که تاو نبوا او خونه که بود خیلی بلا میتر اوه انتوزه موسیقی بخواه مراقم کرد تازه هره ببیلی با که پیش رویش خواهی خواهی بله زنم دایی شما سیم خواب من حضر کم البوم یکم هبه یعنی بتوانم البوم یکم هبه که ایشه که جوان بیتم باشه اگر بلا کاری هنری لیه درکن خونه کیتر ملایی من گشتم به عشق کم ای هاوار ای هاوار کری راست گو کری شفاف یکسر بودی عبید یکسر راستی که بودی همو تان بلین امین شالله لگل مو گنج جوانانه اوانیش نیوی راستی انا وی انوسی بو بلا هم دک تان جاری تمن تان مویتی راست دو سی انا کو کنا و ایش بکن دب مزرین انشاءالله بوی جایی سر تان لینوشه ای که که پیش رو تو ای من هر آلبوم تام می‌دارم. هر آلبوم که تو. طبعاً. ای. کاکا بیشتر ایشی خوی کردو. خیلی زندار لقاب نزیابه ونیا. ای کاکا قاسم بین تام چونه لگال عاشق که تا. واللهی ولن چونه. والا لونه چه باش بی؟ اگر باش بی اکثر او الحمدلله همونش زور باشه. باشه لقاب زیابه ولی نه باشه کنی هست کم تو عجزی تان هی. بله عجزی نیا. ای. ونا. ونا.
بونه بو بون بو نازنم بن من يعني اگر ايش صدنگ بلن كم اي بيستيت يعني ايش تن دوزي وتوا بهيوان بهيوان بي بيسته ها اوكي عاشقك اي ببينا او كربا شمان كاك قاسم لبرچاوي حمو گلي كردا وتي هيوادارم بگم بو تكايا اگر هشتيك هيا دانشتم كن مزي گفتگو هيا ام جرتواني ناگمان لتام به ها كاك قاسم هلا كلا تو اي اندوا كم كرتي كلا تو اي اندوا كربا زول سري نبري ده ناري بیستم ایشی که خیره بکنم نویش مالا زور باشا برهمی تری هنری من هیا جولا برهمی که تر دگرین و کاملک پر سری طیبتی شما آماده کرد و با امیوانا برای زنه پیم خوشا که خاصم برای تو دست ببین برهمی دهاتوت اتوی قصه لسر پی یعنی اکسر پیش کشمانه که والاهی ملودیا ملودی نوچه خومانه و دماده متراوه بله که این نزن رخواه نگه چیه باشا تو این بلین فولکلوره دست کند خوش بکرد. ردمشی گرهانه و لمقامی باید. هر بجی. فرمون. با چپلکانی ایو. Papu roca yero, papu roca yero.
دنگ کی بچش دنگ خوش ککی موزیسیان ناوی چیه؟ که ما بسا پوریا پوریا فتحی پوریا بله زور زور بخیر بایستر چهان چا پلایی که تایمه داره لرجلات شواتوا جانه؟ لرجلات جوانه واتوا زور بخیر بایستر چهان بخوربان سر هر دو چهان که قاسم که بشراو چپلای هورامیش هنری تیه راستا جناب تو بیل پروگرام که همیشه خیری کی پروفای بون من حزه کم امرو منو او هوره برزانه فکر چپلای هورامی لبین چپلای هورامیش دیه چونه سپه من الله چونکه یک یک لطایبت من دیکانی یعنی براستی دنگ خوشی زور طایبتی تیه هی نوچه هورامان گرچی اما کم ترخمی نبانگش کردنی هم براستی هندک جار وارخ ساوا بلام جگه لهمو تایبت من یکانی تری او دفره اوه یک دنگیان ببی موزیکی شتوانن گورانی بلن چوکه دنگی راستقینن هندک جار چپلو بسته بوی گورانی بلن راستا دی با شتیک لوا بلن من طبعا هیچی لی نازم ببی فیرم کنو ایو سر کرده و ایمش دعا کرده سلام سلام شار کشکه اوه یا چه مایکه که من نه مایکی ایو هی هر شتیکی بسید بلام ایم فیری چپلا کن چون لین چپلا لگل ایو ابین با کورس I'm on show. Gulakam nakshanu, chelu malbawanu. Gulakam nakshanu, chelu malbawanu. Hai ne adavi, hai mali veranu, hai mali veranu, hai mali veranu. Ya nam pechi esi, daiki beruzlavo. Ya nam pechi esi, daiki beruzlavo. Tu vizu eli, kawichem dimavo. Tu vizu eli, kawichem dimavo. Malu veranu, hai sun malakai mer. Ya nam veranu, hai sun ya. أنا كيمل ورحمناكي ويما حالك من لي ورحمناكي ويما حالك من لي بس هو ليش ما نزلت توزه تمريني يا بروفي اخر يك دو دواي سي دانا لسري جيم او مانكر ولا مهندك جار اي ولا قال او كي اي غورن ريت ما كي وين يا ايوه هي مثلا لا ارادي اي ترى هنا جار انا برا او من سي لبس ما كان لبس لقال ما كي حمجان شا سين مانكر او مانكر بيشان فانا شان مانا ابم شوازه يك دو يك دو سي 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 آواتا. آواتا. دست خورز، زور سپاس. کاکا پشرو، بافچینه لای بر همه کی برای بیشتر. سپاس. اتی خسته نسر که یعنی خسته پشرو. لحظه بر همه کی فولکلوره. فولکلوره. ببورن کاکا پشرو، کاکا پشرویش ببوره جنابیش. بر همه که من نوی که پشتر آماده‌ام پیا، اوتیم گریان نبلام ما مسافر زم حالی نبود. مداری لی بودن آوا. آخ خیلی نه. کاموز هری دو. آخ خیلی نه. کاموز هری دو. دست کن خواجه کرم کن. فایمون. مایکه کب خانه و جگه خوی دست خوش فرمون و چپلکانی اوا گرانه که تری خوش و دنگی کاکا پیش رو هورامی عزيز تصاحبي سحري
انا بشكومي تون لي ايش ما ني او زيوريه انا بشكومي تون لي ايرما ني او زيوريه کاکا خوش شدن این شعوا خوش میونید خواهد خوش بخیر بینو کاکا خاصم اما یه پرسیاره کم دوه اینجار او فیلم یان او کتب یان او گورانیا کاما بو که توی خستو تا گریان یکم شد باولین دوه اینجار که کتب اکت خونده تو یان سری فیلم اکت کرده یان کم گورانیا بو توی خستو تا گریان کتب وکو کتب دیوانی حافظه حافظی شیرازی باولین بله وکو گورانیش ملودی که خومه گورانی تازهم که کتا کارم بو باولین نویترین کاریشم بو باشا دستای باولین ایتر او با او دوانه توی انخستو تا گریان بله باشا لگل دایک ما دایکت بله دایک موانی توزه دوره لمنوه لان لشون اکترم لشون اکترجیم ملا سلیمانی جیموان لحالا بجار جنیتر بله جار تلفونم بو که هست و گرید وی گیر دستکانی ماجه که این انشاءالله خواله یک تانا که تمنی دریج بو بلش ساغی بو ایو بمینن هفته پیشو چی فیر بوی که قاسم؟ من همو روژه گوانه یک فیره بم لجا گرنگترین یعن لحفته پیشو چی بو فیری بو؟ هفته پیشو
چاولان بیرم نه نیو روشن خواهد. باشه. براسی چکه. حسنش خواهد نکرد. یعنی او صعبته. بلام لمروش گاره عبتهای بته هنرمندان و آنشی که بکاری هنری و سرقالن. من. مشیان زور سرقاله بته بته. ایله ملاقاته بابلین. ایتر واد لیه براسیش تکان زور بیر نمینه. باشه. چکه خلقی زور ناسی تکلای خلق زوره بی. کدالن آفرت یکم تایبت مندی چیه با تو گرنگ به که باسی راجزی برام برد با کن. الان آفرت یکم تایبت مندی چیه که با تو گرنگ بید. لناو آفرت گهره. ولی اینجا شتگان خویز زنجیره بابلی. القلقی و به زنجیره. یک گرنگ ترین یعنی که پدوایا کلیلی کردناوی همو درگاه کنی. وفا. وفا. بس خوش. اگر مولای برزد کاکا پیش رو. اگر جیان نامه خود لکته به کابن وستیتو نوینه چی؟ جیان نامه خون؟ بله، بسی لمنالی خود چون هاتی، چون جیانت گذران، چید بسر هات حساو کو او تمنی که اتوه کته به کابن وستیتو آنه نوی کته به کابن چی؟ کسی که ساده کسی که ساده، کسی که ساده شی؟ طبعا، زور زور باشم دواجار کی بو کلسر خوانه که شاهانه نانت خوارد؟ دواجار تقریباً ام جمعیه بو جمعی پیش چی لیه بو خوانه که؟ والله خوانه که شاهانه اصلا با تو چه خوانه که؟ لگل مال و یا بمراسی که لدر و نرمان خواهد لرسترانت اگه باشه چی زور من دعوه کردو بیست منشته که تایبتی بکی بلام لبروی لگل خزانه که تابوی شاهانه بو برای طبعاً، تو طبعاً، طبعاً باشه اگر پرسیاری تایبه تنها بو پیم بلن بو ایل میوانه کن مانید گین که که قاسم چین رای برهمی دهاتو فرمید کرم با او بله دوار
چمه به تو و بنر آنیم یانش مه به تو و بنر ای دلم لایلا ای سر و جان لای دلم لایلا ای سر و جان لای من چشم و آدم تو بازل وای بی وفای که دم دست و خوای خاکیش گیرو سر پردی سیراده یا خاکیش گیرو سر پردی سیراد ای دلم لای لای سر و جان لای دلم لای لای سر و جان لای چشم واتم تو پاسل وای چمم چنومی Auraman wai, di wafai keo, dam dasuk wai, di wafai keo, dam dasuk wai. دان خوش که کا قاسم زور به خیر بیشانه جامنه به دایله برون که کا پشرو کم دا من نابو پلان دو به دو گرانی دو دوید بلام لبروی که تکم هم برو کتای را بس دوی تی کتای بلا این ابت دو گرانی پیکوا انشاءالله اگر در فتان هبه خاتم من با اوی جون جیان برده اما دیستان جاره کی که هر میوانه بند دو قصه خاتم کن که کا قاسم اللهی امویلی رو سواسه کی تایبتی پوشا کی ستایلر کولیکشن کم ل بازاری پارک تاور رز خوشی استیم بود. سپانسری جلگانی بارستان. سپانسری جلگان. کاکا پیشروی. نامی چی بو؟ ستایلر کولکشن. کاکا بامو از این دیره و چای ماچا که رز مانه وی. دوالت و هورانه شگین و آنی که حزیان لجلوبر گیجوان رو کنه. تا. بگو من ستایلر کی جوان لبریشتانا دستیان خوش به او هیوادارم همه هنگ و لگل هنرمندانه. فرمو کاکا پیشرو. تن ارزی خوشی است می‌با ایو با او بین رئیسی زانو با آمیوانانا ایوادارم همه روزه که انشالله خوشی شادی ام. آمین دست کانتان خوش به فرمون بابچین لایبر همی کوتاهی حتی ایو خودتان آماده کن بین رانی خوشی است این جنوجیان برنامه که من آن دیله هک بیابو انشالله با خواه آماده کردنی کنیو ل برنامه دهاتو دگین ولاسان سپس دوباره با هتنی ام همه گنج برزا با خیر بن سر کوان لگال دعاگرانی با دنگا زور خوشکی کاکا پیش رو هورامی و هر وحا کاکا قاسم هورامی کتایی با پروگرام مانه هنین دبیر نکن خانمانی خوشویز با دستکوتنی جوانترین جلو برگکن با کوالیتی برز مدلی جیاواز ستایلی نوازا سردانی عرش وی آی پی بکن لاشاری هولی لرجو سایدی بختیاری اشتی زور تایبتو نوازی لیا ایو دتوانم پچند لبه حل ببجیرن هیوادارم که پروگرامی امروش بدلی همو لیگ بو به کاتک خوش با همو فرمون
لکلاو روشن لکلاو روشن بم دایلم لکلاو روشن بم دایلم ورداو خالم اجنایلم ورداو خالم اجنایلم اجنایلم دردک گاریم هم رازی نالای هم رازی نالای شوان بیزاریم شوان بیداریم لکلا روچن هم دایلم هم دایلم ورد خالو هجنایلم هجنایلم یا هجنایلم ای ها لگال تومو آتون بسری لگال تومو آتون بسری لپانی جری سر بین دری ماشی دیناکم و پیره مری ماشی دیناکم و پیره مری لکلاو روشن لکلاو روشن بوم دایلم ورد خالی دی اجنایلم ورد خالی دی اجنایلم بچم مسال بویم آبونه بویم آبونه زانو کی واتن دوم نمادونه زانو کی واتن دوم نمادونه ای هاتو هاتو ندورو بکراسی زرد سورو هاتو هاتو ندورو بکراسی زرد سورو هر وقت نانی تیری جرگی دامات نورو هر وقت نانی تیری جرگی دامات نورو وای نجیبی وای نجیبی I'm gonna love you.